پەڕلەمانی ئەڵمانیا دانی بەوە داناوە کە ئەو کارانەی داعش لە ساڵی 2014 لە جی کەمینەی ئێزدی ئەنجامی داوە جینوساید بووە و لە لێکۆڵەرانی نەتۆ یەکگرتوەکانیشەوە پەڕلەمانی باسی ئەڵمانیا دانی دۆخرا بەوە داناوە کە ئەو کارانەی داعش لە ساڵی ماکس 2014 لە جی لۆپسنوی کەمینەی دۆخی ئێزدی ئەنجامی داوە جینوساید ناسکی بووە و و ڕزگارانەی لە لێکۆڵەرانی دانان با نەتۆ جینوساید هەنگاوێکی ئەنگاوی شەوەریە بۆ باسی لێوە تێپەڕانی کراوە. ئەو زەبر و ماکس زەنگانەی بەسەر لۆپسنوی کۆمەڵگەی پارتی سەوز ئێزدی داهات باوە بیرێنانەوەی دۆخی ئاماژەی ناسکی بۆ و ڕزگاربوونی ڕزگارمانی کە کە هێشتا سەلامەت لە عێراق باشی ژین و و توێتی ئەوەیە دەبێت دانان با جینوساید هەنگاوێکی جەوەریە ئەمان بۆ دەوێت تێپەڕانی ئەو بۆ زەبر و کۆمەڵگەی زەنگانەی بەسەر ئێزدی کۆمەڵگەی ئێزدی داهات بوون ئەڵمانیا کە ئاماژەی بۆ پێکهاتەیەکی زۆر زۆری ئێزدی ژیانێکی لێ سەلامەت و ئێستا ئاشتی یەکێکە ئەوەیە لەو چەند دەبێت وڵاتەکە ڕێوشوێنی یاسایی لە جی بمانەوێت داعش گرتووەتە بۆ بەر کۆمەڵگەی ئێزدی مانگی نۆڤەمبەری ساڵی رابردوو ئەڵمانیا دادگای کە ئەڵمانیا پێکهاتەیەکی زۆری ئێزدی لێ ئێستا لەسەر یەکێکە داوای لەو چەند وڵاتەکە کەسایەتی ڕێوشوێنی عێراقی یاسایی بە لە تاوانی جی داعش گرتووەتە بەر جینۆساید لە مانگی دژی نۆڤەمبەری کەمینەی ساڵی ئێزدی رابردوو دادگای ئەڵمانیا تاوان بار کرد ئەمەش لەسەر پێشینی داوای یەکە لە جیاندا کە کەسایەتی نادیا عێراقی مورات بە تاوانی تاوانی خەڵاتی نۆبڵی جینۆساید ئاشتی ستایشی دژی کردووە کەمینەی بە ئێزدی سەرکەوتنی زانی لە خەباتی تاوان بار دانان بە ئەمەش پێشێلکاری پێشینی یەکە یەکانی لە داعش جیاندا کە نادیا مورات خاوەنی خەڵاتی بە تایبەت نۆبڵی کەمینەی ئاشتیەکان ئێزدیەکان لەلایەن ئەو ستایشی ڕێکخراوە کردووە تیرۆریستیەوە بە و گۆشەگیر سەرکەوتنیزان زانی و لە خەباتی ژنانیان بە دانان دیل بە گیران و سەدان پیا و کوژران پێشێلکاریەکانی داعشدا تیمێکی بە لێکۆڵی تایبەت نوێی کەمینە نێزیدەکان یەکگرتووەکان لە لەلایەن ئەو مانگی ڕێکخراوە ئایەتی تیرۆریستی ساڵی و گۆشەگیر گۆشەگیر کران کردیان و ڕایگەیاند ژنانیان بە دیل گیران و بەڵگەی ڕوون و سەدان خەلکی پیا و یان کۆک کوژران دۆتەوە کە جیهادیەکان جینۆساید یان جی تیمێکی ئێزدی لێکۆڵی نوێی نەتۆ ئەنجام یەکگرتووەکان لە داوە مانگی ئایاری ساڵی ساڵی 2021 2014 ڕایگەیاند ڕاشکەوتنی شاری موسڵ کە بەڵگەی ڕوون لە و دەستی خەلکی سوپای یان عێراق کۆک دۆتەوە کەوتە کە دەستی جیهادیەکان جینۆساید یان داعش جی ئێزدی ئەنجام داوە ساڵی 2014 داعش پاشکەوتنی دواتر شاری پلی موسڵ کێشا بۆ لە دەستی سوپای عێراق چوار دەوری کەوتە دەستی پارێزگای موسڵ داعش یەکێک لەو پارێزگانە قەزای شنگال بوو شنگاکی داعش شنگال دواتر یەکێکە لە پلی کێشا قەزاکانی بۆ سەر بە پارێزگای چوار موسڵ و دەوری زۆرینەی دانیشتوانەکەی پارێزگای موسڵ ئێزدین یەکێک لەو پارێزگانە قەزای شنگال بوو شنگاکی داعش شنگال یەکێکە لە قەزاکانی سەر بە پارێزگای موسڵ و زۆرینەی دانیشتوانەکەی ئێزدین پشتپاس بە داعش بنەماکانی ئاینی توانیان ئێزدیەکان کۆمەڵکوژ بکەن و ژمارەیەکی زۆر لە پیاوەکانیان بە پشتپاس دیل بە بکردن و بیان بنەماکانی بژن و ژنەکانیشیان وەکو کەنیزەك و ئاینی دەستکەوتی جەنگ ببەن و توانیان ئێزدیەکان بیانکەنە کۆیلەی کۆمەڵکوژ سێکسی بکەن و و ژمارەیەکی زۆر لە لە پیاوەکانیان بە بازاڕ دیل کڕین بکردن و و بیان فرۆشتنیان بکەن پێوە و بکەن ژنەکانیشیان وەکو ئەمەش کەنیزەك و دەستکەوتی جەنگ لە ببەن و جیاندا وەکو بیانکەنە کۆمەڵکوژی کۆیلەی دژی سێکسی و مرۆڤایەتی تۆمار کراوە و لە بازاڕ کڕین و فرۆشتنیان پێوە بکەن بە ئەمەش پێشێلکاری و تاوانەکانی جەنگ لە جیاندا هەژمار وەکو دەکرێت کۆمەڵکوژی دژی مرۆڤایەتی تۆمار کراوە و بە پێشێلکاری و تاوانەکانی جەنگ ئەژمار دەکرێت.